سوپاستان ئەکەم، تا ئیستا بارودۆخەکان بەهۆی پابەندی خەڵک و ئەرکی کەرتی تەندروستی و هەموو ئەو فەرمانگە و هێزانەی کە هەماهەنگی ئەو پرۆسەیەن تا ئیستا ئەتوانین بڵێین لە ژێر کۆنترۆڵایە، بەو مەعنایەی مەترسیەکە تێنەپەڕیوە، ئێمە لە کۆتایی دۆخەکەیاین، بەڵام پێویستی بە خۆپارێزی و خۆڕاگری و پابەندی زیاتر هەیە، ئەوەی بەرهەم هاتووە، ئەو ئەنجام و سەرکەوتنە باشانەی بەدەست هاتوون، ئەنجامی خۆڕاگری و پابەندی و خۆپارێزی هاوڵاتیانی پارێزگای سلێمانییە، بۆیە داوایان لێکەم بۆ ئەوەی ئەم پرۆسەیە زوو تێپەڕێ و ئەم مەترسیانە زوو تێپەڕن و هیچ بەرکەوتوویەکی ترمان نەبێ و هەڵگرێکی تری ئەم ڤایرۆسەمان نەبێ، پابەندی تەواوی ڕێنمایی و ڕێکارە تەندروستی و کارگێڕی و ئارامییەکان بن. پێشبینی ئەکرێت جوڵەی هاتوچۆ کەی ئاسایی بکرێتەوە؟ جوڵەی هاتوچۆ پابەندە بە دوو ئاماژەوە، یەکێکیان دڵنیابوونی ئێمە و دەزگا تەندروستییەکانە لەوەی هاوڵاتیان بەرنامەی خۆپارێزی و تاکپارێزی پەیڕەوەکەن، واتە لە ماڵەوە بن یا لە دەرەوە بن، خۆیان ئەبن بە تاک بە تاکیان، ئەرکیان پاراستنی تاکی خۆیانە بێ بۆی هەموو کۆمەڵگا و مرۆڤایەتی بپارێزن، ئەبن بە پزیشکی خۆیان، ئەبن بە ئاسایشی پاراستنی ئارامی خۆیان، ئەبن بە پێشمەرگەی پاراستنی کیانی خۆیان، ئەوە دەرفەتی ئەوەمان ئەیاتێ هەنگاو بە هەنگاو ژیان ئاسایی بکەینەوە، کەی دڵنیا بووین هاوڵاتیان هەموو پابەندن، پابەندبوونەکە ئەوەیە کە یەتە دەرەوە ئەبێ لە کاتی پێویستا بێ، بە ئەرک بێت، بۆ دروستکردنی قەرەباڵخی نەیەت، بەریەکەوتنی نەبێ، تێکەڵاوبوونی نەبێ، دەستکێشی لە دەستا بێ، دەمامکی بە دەمەوە بێ، بتوانێ خۆ پاک و تەمیزی ڕابگرێ و بۆ شوێنێک بچێ کە ئیشی هەیە و لە کاتی پێویستا بگەڕێتەوە و لە وەکوو وتم هیچ قەرەباڵخییەک دروست نەکا. کەی دڵنیا بووینەوە ئەم پرۆسەیە ئەچێتە پێشەوە، ئەمە هەنگاوێک و ئاماژەیەکی گرنگە. دووهەمیان ئاماژە تەندروستییەکانن کە ئەوەش بەڕاستی ئێمە ئەوەستینە سەر ئەوەی کە بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی لە سلێمانی دوا ئاماژە و ڕاپۆرتەکانی چین، حاڵەتەکان چۆنن، چەند لە ژێر کۆنترۆڵان، بۆ ئەوەی بە لێکدانی ئەم دوو ئاماژەیە بەیەکەوە بتوانین پێ بە پێ ژیان ئاسایی بکەینەوە. هیچ کاتێک دیاری کراوە بۆ کردنەوەی دەوامی فەرمانگەکانی حکوومەت لە پارێزگای سلێمانی و شاری سلێمانیا؟ تا ئیستا بە موحەدەدی دیاری نەکراوە، چونکە ئەوە بڕیارێکە ئەبێ ئەنجومەنی وەزیران و وەزارەتی ناوخۆ بیەن، چونکە دەستپێکردنەوەی دەوامی دام و دەزگاکان و پرۆسەی خوێندن و زانکۆکان پەیوەندی ڕاستەوخۆی بە وەزارەتە پەیوەندیدارەکانیانەوەیە، بەڵام ئەوانیش هەموویان بە دیار ئەم دوو ئاماژەیە وەستاون و بە دیار ئەو ئاماژانەی وەزارەتی تەندروستیەوە وەستاون کە دواجار چ داخوازیەکی لە حکومەت دەبێ.